من ناوم دڵشاد کوێستانیە، لە ئەسڵا ناوم دڵشاد محەمە ئەمینە، لەقەبەکەم کوێستانیە. ئەو کوێستانیە بەڕاستی هەر بە تەریقەی سوتفە دروست بووە، جنا من کوێستانی نیم و لە کەرکک لەدایک بووم و لە سلێمانی گەورە بووم. لە تەمەنی 4 ساڵ و نیوەوە هاتووم بۆ سلێمانی. لە تەمەنی 11 و 12 و لە 16 ساڵیا دەستم کرد بە وێنە کێشان هەتاکو ساڵی 70کانی تر. هەندێک جار وێنەم بۆ هاوڕێکانمە کێشا، دەرەجەی باشیان وەرەگرت، بەس ئیمزای خۆیان خستە سەری، لە بیرم بێت. لە ساڵی 96ەوە من یەکەم پێشانگای هاوبەشم کردووە لەگەڵ کۆمەڵی هونەرمەندی جوانی کووردا لە ئەسێنا لە پایتەختی یۆناان. دوایەوە چوون بۆ ئەلمانیا و ئەجا بۆ فەرەنسا. ئیتر لە فەرەنسا بەگەیشتنم بۆ ئەوێ دوای 6 مانگ پێشانگام کردەوانێ، سەرنجی خەڵکی زۆر ڕاکێشا و توانی هەندێک پارەم بۆ وەدەست خات بۆ ئەوەی بتوانم مواد بکڕم و پێشەنگایەکی زۆر professional ی جوان لەسەر کەنڤاس و زەیت بەکار بێنم و ئەمانە. ئیتر بەدوای ئەوە پڕۆژەکانی تر هات تاکو گەیشتومەتە ئەوەی تا ئێستا لە 19 وڵاتە پێشەنگا بکەمەوانێ. دڵم خۆشە بۆ پڕۆژانەی کەوا کردوومن، بێجگەلەوە خاوەنی گەلەری تایبەتی خۆم بووم. ئەم تابلۆانە 24ن، بریتین بەڕاستی لە نۆستەلجی و لە سۆز بۆ نیشتیمان و دووری 3 ساڵ، چونکە من هەموو ساڵە گەڕاومەتەوانێ، بە تایبەتی بۆ نەورۆز. من نەورۆزەکانی خۆم لێرە کردووە، بە 3 ساڵ زۆرە بۆ من، بۆ کەسێک کە وڵاتی خۆی زۆر زۆر خۆش بوێ. ئەم تابلۆانەم هێناوە بە ناوی بۆنی خاکەوە، پێم وابێ باشترین تەعبیر بوو لە نۆستەلجی و لە سۆزم بۆ نیشتیمان. ئێستا لێرە لە ئەمنە سوورەکە، لەو شوێنە کە خوێنی تیا ئەڕژا، ئێستا من ڕەنگم هەڵواسیوە و دەلالەت لەوە کە ئێمە میلەتێکی ئاشتی پەرست بووین، بەڵام بە زۆر بەو شێوە وەحشیانە معامەلەمان لەگەڵا کراوە. هونەر دۆست و جوان بووین، بەڵام ئیتر ئەبێ ئەمە بەردەوام بێت تاکو بەڕاستی ئیسپاتی بکەین بۆ دنیا کە ئێمە خەڵکێکین ئاشتیمانەوێ، ئازادیمانەوێ، ئەمانەوێ سەرفراز بین و ئازاد بین و ئۆتۆنۆم بین بۆ خۆمان، خۆمان حکومی خۆمان بکەین. من ئارامیەکی زۆرم پێ بەخشێ کاتێک کە ئیشەکەم، هەرەوەشە کاتێک کە کۆتایی تابلۆگێ دەستکاری ناکەم، پێڵم ئێستا قساکە، چونکە گەیشتومە تا ئەو خاڵی بوونەوە تەواوەی کەوا ئەمەوێ پێی بگەم و پێی گەیشتوم. بێگومان ئەبێ بیشی زانن جەنابتان کە هونەری شێوەکاری ئێستا لە ئەوروپایە وەکو تێراپی بۆ عیلاجی، بۆ چارەسەری دەرونی بەکاریەت، وەکو چۆن مۆسیقا بەکاریەت. کریستن نۆربێرگن یەکێکە لە ڕەخنەگرە گەورەکانی فەرەنسا، ئەڵێ لە لای دڵشاد ئاسۆ لە یەک شوێنا نییە، بەڵکو ئاسۆ لە هەموو شوێنێکایە.